گەورەترین کامێرای سینەمایی کە تا ئێستا بە دەستی مرۆڤ دروست کرابێت ئەم کامێرایە. یەکێک لە خەسلەتە سەرەکیەکانی ئەم کامێرا ئەوەیە کە بەرزترین کواڵیتی هەیە بە جۆرێک چرچولۆکی دەموچاوی مرۆڤ و تەنانەت برژانگ و بیلبیلەی چاوەکان باڕوونی نیشان دەدات. کامێراکە گەورەترین کامێرایە لە مێژووی ئامێرە ئەلکترۆنیەکاندا کە درێژیەکەی 2 مەتر و نیو و بەرزیەکەشی 3 مەترە. کامێراکە ناوی چاوی ئەمریکایە و لەلایەن فۆتۆگرافەری پیشەیی دەنیز مانارچییەوە دروست کراوە. دروستکردنی کامێراکە 10 ساڵی پێچووە و ئەو وێنەی ئەم کامێرایە دەیگرێت 1 مەتر زیاترە، بەڵام لە کاتی شۆردنەوەیدا دەتوانرێت تا 7 مەتر درێژ بکرێتەوە بێ ئەوەی کواڵیتیەکەی دابەزێت. ئەم پرۆژەیە هێشتا لە قۆناغە سەرەتاییەکانیدایە و دوای قۆناغی کۆتایی خاوەنەکەی مەبەستێتی لە ڕێگەی لێنزی کامێراکەوە مێژوو کەلتور و قۆناغەکانی شارستانیەتی نەتەوە جیاوازەکانی ئەمریکا پێ تۆمار بکات. لەوانە کەلتوری ئەسکیمۆکان، نەتەوە ڕەسەنەکانی ئەمریکا، هەندێ سوورەکان، ژیان و گوزەرانی کاوبۆییەکان، ئەو کەسایەتیانەی خەڵاتی بەناوبانگی جیانیان لە جەنگی جیهانی دووەمدا وەرگرتووە هەروەک چەندان بواری دیکە. ئەو کەسانی ناویان دەچێتە چوارچێوەی لیستی ناوی ئەو کەسانی لەم پرۆژەیەدا دەستنیشان کراون هیواخوازن هاوشێوەی ئەم وێنەیە وێنەکانیان لە شەقامەکاندا هەڵبواسرێت. داهێنەری ئەم پرۆژە ناوازەیە ڕایدەگەیەنێت بە درێژایی 30 ساڵ وەک وێنە گرێک خەونی بەوە بینیوە کە بتوانێت ببێتە خاوەنی بە کواڵیتی ترین وێنە لە دنیادا و لە ڕێگەی دروستکردنی ئەم کامێرەشەوە توانیوێتی خەونەکەی بێنێتە دی. دوای تەواوکردنی کامێرەکە لە گۆڕەپانێکدا نمایش کرا و ڕێگەش بە هاوڵاتیان درا تەنانەت بچنە ناو کامێرەکە و بەشە جیاجیەکانی لە نزیکەوە بە چاوی خۆیان ببینن. هەروەک لە ڕێگەی شاشەیەکی پلازماوە قۆناغەکانی دروستکردنی کامێرەکە بۆ هاوڵاتیان نمایش کرا.